أهل الحديث هم أهل النبي وإن لم يصحبوا نفسه أنفاسه صحبوا کەسی زاڵم و ستەمکار پەنجەیە گەزێ لە قیامەت دەڵێ خۆزگە ڕێیەکەم لەگەڵ ڕێی پێغەمبەرا بوایە صلی الله عليه وسلم یا ویلتا ليتني لم أتخذ فلانا خليلا خۆزگە فڵان کەسم نەکردایە بە ڕەفیقی خۆم خۆزگە لەگەڵ فڵان کەس نەبوومایە خەلیل یعنی الصاحب یعنی الرفیق خۆزگە فڵان کەسم نەکردایە بە ڕەفیقی خۆم خۆزگە فڵان کەسم نەکردایە بە ڕەفیقی خۆم یا لەیتەنی بەڵام تازە ناگەڕێتەوە لەیتە بۆ ئەوەیە کە ناگەڕێتەوە بۆ شتێکە ناگەڕێتەوە بۆ خۆزگەیەکە تەواو نابێ ألا ليت الشباب يعود يوما فأخبره بما فعل المشيب شاعرەکە ئەڵێ بكيت على الشباب بدمع عيني فلم أغني البكاء ولا النحيب ألا ليت الشباب يعود يوما فأخبره بما فعل المشيب گریان بەسەر بۆ گەنجێتی خۆم بە فرمێسکەکانی چاوم بەڵام دەوری نەبوو گریان و لە خۆدان ئای خۆزگە گەنجێتی ڕۆژێ گەڕایتەوە تا پێم بوتی تا پیری چی پێکردم ناگەڕێتەوە یا وەیلەتا لەیتەنی لەم ئەتەخذ فلانا خەلیلە ئای کاشکا فڵان کەسم نەکردایە بە ڕەفیقی خۆم بەڵام تەوا ئێمە ژەمڕۆ پێ دەڵێین کاکە فڵان ڕەفیقی و کەسە مەکە برا برا ئەخلاقی جوان نییە برا دەمی پیسە برا دایمەن زەمی مسلمانەکە برا دایمەن غەیبەتەکە برا دایمەن مەجلیس تێگەیە برا ڕەفیقایەتی مەکە برا داوێن پیسە برا دزە برا عارەقخۆرە برا خائینە درۆزنە ڕەفیقایەتی مەکە بە قسەت ناکە کاتێ زانی وردە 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 وەکو ئەوی لێت ئەچێتە سەر دینی ئەو مەجالی تیانە پێغەمبەر صلی الله عليه وسلم درۆ بکە مەجالی تیانی هەواڵی خوا و پێغەمبەر صلی الله عليه وسلم تەجروبە بکرێت تەجروبەی ناوێت 100% زیاتر ڕاستە یا ویلتان لیتنی لم اتخذ فلانا خلیلا خوای گەورە فەرمێ بۆ لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی بەڕاستی بەڕاستی گومڕای کردم لە زیکری خوا لە دواوی کە پێم گەیشت من کەسێ بووم ئەهلی مزگەوت بووم کەسێ بووم خواناس بووم کەسێ بووم دڵ و دەروون پاک بووم کەسێ بووم چاک بووم حەڵاڵ خۆر بووم بەڵام لەم هەموو ڕێگە چاکە هەمووی دووری خستمەوە وكان الشيطان کەسی سێهەم شەیطانە للإنسان خذولا ئەمە ئیشی شەیطانە ئاوا لێکە لە قیامەت پەشیمانە بێتەوە بەڵام دەوری نییە.